ئازیزانی nrt سڵاوتان لێبێ. چی وا لە مرۆڤێک دەکات کۆتایی بە ژیانی خۆی بێنێ؟ ئەم وێنەیە واتە وێنەی خۆکوشتن چۆن دەگەیەنرێتە دەوروبەر؟ دەبێت چی بکرێت بۆ ئەوەی مرۆڤێکی تۆراو لە ژیان کە تەنها مەرگ بە بە ڕێگەچارە دەزانێت وای لێ بکرێت لەگەڵ ژیانە ئاش بکرێتەوە؟ بەڕێزان گفتوگۆی ئەم پرسە دەکەین بە میوانداری تەها ئەحمەد مامۆستای زانکۆ زۆر بەخێر بێی کاک تەها. زۆر سپاستان ئەکەم. بەڕێزان ڕاپۆرتێکی کورت دەبینین و گفتوگۆکەمان دەست پێ دەکەین. درێژایی مێژوو و ژیانی مرۆڤایەتی بەشێکی بەرچاوی بریتی بووە لە سەختی و کێشەکان بەشێکی دیاری ژیانی مرۆڤەکان پێک دێنن، لە هەرێمی کوردستانیش هەواڵی خۆکوشتن یان هەوڵدان بۆ خۆکوشتن بەهۆی کێشەکانی ڕۆژانەوە بەتایبەت لەلایەن ڕەگەزی مێینە لە ئێستادا یەکێکە لە هەواڵە بەردەوامەکانی کەناڵە کوردیەکان. ئەوەی ئێستا قسەی لەسەر دەکرێت ئەوەیە کە ئایا چۆن وێنەی خۆکوشتن لای تاک بەتایبەت ڕەگەزی مێینە بگۆڕدرێت بۆ ژیاندۆستی. پسپۆڕانی دەروونی جەخت لەوە ئەکەنەوە چەند هۆکارێک کاریگەری ڕاستەوخۆیان هەیە لەسەر تاک تاوەکو هانا بۆ ئەو کارە ببات لەوانە بێ هیوایی خێزان و کۆمەڵگە، جیاوازی ڕەگەزی و نزمی ئاستی ڕۆشنبیری تاک و ئابووری تاک. هۆکاری تر کە لەسەر خێزان کاریگەری هەیە تیایدا ئەویش بوونی تێگەیشتن و تەفاهومە لە ناو ئەندامەکانی خێزانە کاتێک کە ئەزانن کە تاکێک یان بەتایبەتی ئافرەت لە خێزاندا گرفتێکی هەیە هەوڵی لۆمەکردن و هەوڵی پەنشمێن واتە معاقبەی ئەو کەسە نەدەن کە گرفتێکی هەیە لە خێزانەکەدا لە جیاتی ئەوە ڕووبکرێتە ئەوەی کە چۆن یارمەتی بدرێت چۆن گرفتەکان حەل بکرێت. هاوکات مامۆستایانی ئایینی جەخت لەوە ئەکەنەوە کە ئایینی ئیسلام ڕێگەی بەو کارە نەداوە بەڵکو ڕێگە چارەی گونجاو هەیە تاوەکو مرۆڤەکان و بەتایبەت ژنان لەکاتی ڕووبەڕووبوونەوەی کێشەدا بیر لە ژیاندۆستی بکەنەوە تاوەکو ڕێگای دیکە. بێگومان هەڵە بە هەڵە چارەسەر ناکرێ. هەر گرفتێک و کێشەیەکمان کە کە دووچارمان بوو ڕووبەڕوومان بۆوە ئەبێ لە هۆکارەکەی سەرنج بدەینە هۆکارەکەی و باشان هەموو شتێکیش چارەسەری هەیە دیارە هۆکارەکانی چارەسەرەکانیشی ئەوە لە ئاینی پیرۆزی ئیسلامدا ئەوەیە کە ئێمە بیر بکەینەوە لە دەرەنجامەکەی یانی بزانین ئایا ئەمە چارەسەرە بێگومان ئەوە بۆ خۆی گرفتی و کێشەیەکە کە دروستی دەکا. سەبارەت بە خودی تاک پێویستە ڕوانگە و بینینی تاکەکان بۆ ژیان بگۆڕدرێت بەتایبەت لای ئەوانەی کە زیاتر ڕەشبینن، ئەمەش بە جۆرێک دەبێت کە کار لەسەر ڕەگەزەکانی دەوروبەری مرۆڤەکان بکرێت وەکو ژینگە و خێزان. دەڵێن مرۆڤ ئەو ڕەفتارانە دەکا وێنەی چ شتێک لە زەینیا هەبوو ئەوە دەکاتە ڕەفتار و ئەنجامی دەدا. بۆ ئەوە پێویستە کا ئێمە وێنەیەکی تازە ببەینە مێشکی مرۆڤەکەوە واتە زاویەی ڕوانینی مرۆڤەکان بگۆڕین. بۆ گۆڕینی زاویەی ڕوانینی مرۆڤەکانیش لە لە ڕەشەوە بۆ ڕووناکی تۆ پێویستت بە وروژێنەری تازە هەیە. ئیتر وروژێنەرەکان بۆ خۆتان دەزانن لە لە خێزان، لە هاوڕێ، لە میدیاکان دەست پێکا. واتە ئەبێ ژینگەی مرۆڤەکە بگۆڕین. سەبارەت بە ڕۆڵی کەناڵە کوردیەکان لە دروستکردنی هەستی ڕەشبینی و تێڕوانینی خراپ بۆ ژیان لای تاک، شارەزایان ڕەخنە لە کەناڵە کوردیەکان دەگرن کە زۆر جار ڕۆڵی خراپ دەگێڕن و نەیانتوانیوە وەک پێویست مامەڵە لەگەڵ دەروونی هاوڵاتی بکات، بۆ نموونە کاتێک کەناڵێکی بینراو وێنەی سەختی و ناخۆشی و دیمەنی کاریگەر بڵاوەکاتەوە، پێویستە دوای ئەوە هەوڵ بدرێت بینەر ئارام بکرێتەوە، کە بە وتەی شارەزایانی دەروونی ئەمەش تا ئێستا لەلایەن کەناڵە کوردیەکانەوە نەکراوە. هێرش سەنگەری، ئێن ئاڕ تی. دووبارە سڵاو کاک تەها دەمەوێت سەرەتا ئاوا بچینە ناو بابەتەکەەوە ینی چی وا دەکات مرۆڤێک دەستی بچێتە ژیانی خۆی؟ بڵێ خۆی بەڕاستی ئەگە زۆر بە کورتی بێڵم بێ هیوابوونە کاتێک کە مرۆڤێک بێ هیوا ئەبێ بەڵام کاڵی بێ هیوا بێ هیوا لە چی لە ژیان بە هەموو ئەو شتانەی کە تایەتی کاڵی لە ژیان یەکەم لە چوار دەورەکەی کە چوار دەورەکەی ئەویش چەند بازنەیەگرێتەوە بازنەی خێزان ئەجا بازنەی دەرەوە کە کۆمەلگایە ئەو ئەو شتانەی کە خۆشی ئەوێ پێی بگا یان با بڵێین زۆر کەسێ خۆوای خوا خۆی ئەنووسێن یان پێناسی خۆی واکە ئەڵێ من بە تەواوەتی دەست ئێمە هەر شتێک بۆم نابێت ینی بێ هیوا بۆ لە هەموو شتەکانە دەوترێ بێ شانسم بەڵێ ئەڵێ بێ شانسم بێ بەختم یان ئەنوا ئەشکال شت لە خۆیەنێ بەڵام بەڕاستی هەر لە خۆی ئینسان ناتوانێت دەست باتە ئەوەی کە کۆتایی بە ژیانی خۆی بێنێ ئەگەر ئەساسێکی نەبوو بێ واتە بناغەیەکی چاکی بۆ نەبوو بێ ئەی نا قەت هیچ مرۆڤێک ئەگە خۆی لە خۆیان با بڵێین پتەو بێ لاواز نەبێ یەک سەر بە هەواڵێک وای لێ ناکا بڕوخێ ئەو کەسە لە ئەساسا لاواز بووە هەروەکو چۆن ئەڵێی دارێک کە ڕەگی داکوترابێ بە ئاسانی نایخا ڕەشەبایەک بەڵام پوشێک کە ڕەگی دانەکوتی بێ. هەموو بایەک بەم لا بەو لا ئەیهێنێ. جا ئەو کەسانەش کە دەستیان ئەچێتە گیانی خۆیان ئەوانەن کە بەڕاستی ڕەگیان دان نەکوتیوە لە ژیانە. لەوانەشە ڕەگیان داکوترابێ پێشتر بەڵام هەڵکەنراون. ئیتر سەبەبی هەڵکەندنەکانیان چییە وەکو باسمان کرد بێ ئەمەل بوونە لەو ژیا بێ هیوا بوونیانە بەهۆی کۆمەڵێک کاریگەری. جا هەندێک کاریگەری ناوخۆییە خودی خۆیەتی و هەندێکیشی دەوروبەرەکەیەتی کە باسیەکەین بازنەکان یەکێ لە خێزانەوە ئەڕواتە دەرەوە بۆ خزمان بۆ خزمان ئەچێتە ناو کۆمەڵگاوە بەو جۆرە تاسیری تێکا کە کۆتایی بە ژیانی خۆی بێنێ. بەڵێ نووسەرێک جارێک وتی خاڵی بوونەوەی مرۆڤ لە هەموو شتێک ئیتر لە لە مەبادیئەکان تەنانەت لە لە ئایین لە هەموو ئەو حەزانەی کە کە بۆ ژیان هەیەتی وا دەکات کە مرۆڤ پەنا بەرێتە بەر خۆکوشتن حەزەکەم تەعبیری جەنابت. ئەو قسەیە زۆر جوانە چونکە وەکو باسم کرد بێ هیوا بوون مانای ئەوەیە تۆ بە تەواوەتی بەتاڵ بوویتەتەوە بڕاو بە هیچ شتێک نەماوە بەڵام کەسێک کە ئیمانی بە شتێک بوو ئیتر ئەو شتە کێشەمان نییە هەر شتێکە زۆر کەسێ مانگا ئەپەرستێ کێشەمان نییە مانگا ئەپەرستێ یان ڕۆژ ئەپەرستێ یان بەرزترێ بێت تۆ چێ بۆ خواپەرستی گرنگ ئەوەیە کە تۆ شتێک ئەپەرستی کە تۆ ئەو شتت پەرست کەواتە کۆمەڵێ ڕێنمایی هەیە کە تۆ ئەمە پەرست ئەڵێ دوای ئەمە ئەوەیەت کەواتە تۆ هێشتا هیوا و ماوە ئەگەر ئەمانی ئێرەشی لێ تێک بچێ هیوایەک هەیە بۆ پشتی با بڵێن کۆتایی ئەم ژیانی ئەو بێ هیوابوونە ئەو کەسانن کە زیاتر بڕوایان بەوەش نەماوە بڕوایان بەوەش نەماوە کە ڕەمزێک دابنێن بۆ خۆیان بیپەرستن، گەر ناخۆشەکانی ئەم دنیایەش کە بەزۆری ڕەبتی بکەنەوە بە پاداشتێک لە شوێنێکی ترا یان چاکبوونەوەیان لە شوێنێکی ترا. نا ئەڵێ تەواو کۆتایی بە هەموو شتەکان هاتووە، یەک پەردەی ڕەش لەبەر دەمی چاویایەتی، تاقە شت کە ئەیبینێ ئەڵێ ئەوەیە کە کۆتایی پێ بێنم، ئەویش بە دەستی خۆی زووترین کات کۆتایی پێ بێنێ، ئەگینا هیچ ئەمەلێکی تر نییە، گەر تاقە ئەمەلێک هەبێ ئەوجار دەستی ناچێتە خۆی. جا ئەو بێ هیوابوونە بەڵێ ئەو کەسێک کە ئەو نووسەری کە ئەوی باس کردووە زۆر جوان بۆ یەکێ چکا تۆ سەیری بکە لای خۆمان زۆر کەس هەیە من خۆم خەڵک یەتە لام زۆر کە خەڵک یەتە لام ئەڵێم بیر و بۆچوونی خۆکوژی و بۆ هاتووە ئەڵێ نە ئەڵێ هەر نەش هاتووە بە خەیاڵ تا بە مێشتا کە خۆکوژی ئەڵێ بەرەوەڵا بەس لەبەر دینی موسڵمان ئەزانم کە حەرامە نایکەمەوە ئیشە کەواتە ئەها لێرە ئەمە ئیمانەکەیە کە پێی حەرام کردووە ئەمیش بڕوای پێیەتی کە حەرامە نایکا چونکە ئەترسێ لە عقوبەیەکی گەورەتر لەو خۆکوشتنەش کەواتە ئەمە نەیهێشتوە ئینا خەڵکانێکی زۆر هەن موسڵمانیشن ئەگەر ئەو بە حەرامکردنە نەوێ کە لە دینەکەیا پێی وتوە حەرامە بۆت نییە عقوبەی گەورەترە بڕوا دەبێ لە ناو موسڵمانانیشا خۆکوژێکی زۆر ڕووی ئەدا بەڵام دینەکە ڕێگای لێگرتووە جامە باسی دینی موسڵمانەکەین دینەکانی تریش بە هەمان شێواز ڕێنمایی خۆیان هەیە بۆی کە ڕێ بگرن لە دواکەوتوانی ئەو دینە جا ئەو بۆچوونە بە ڕای من بۆچوونێکی تەواوە بەڵێ زۆر باشە لێرەوە حەزەکەم معنی ئەو پرسیارە بکەم جیاوازیەک هەیە لە نێوان کەلتورە جیاوازەکانە بۆ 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 خۆکوشتن یان بۆ پەنابردنە بەر خۆکوشتن یان جیاوازی هەیە لە ڕێژەکانە ئەگەر سەیری ئەمڕۆی کوردستانی خۆمان بکەین تاگو ئێستا بەڕاستی دیراسەتێکی وا ورد و پوخت نەکراوە کە ئێمە بڵین ڕێژەی پیاوان ئەوە نەیە ڕێژەی ئافرەتان ئەوە نەیە بەڵام لە وڵاتانی دەرەوە کراوە چەنەها بەحسی وا گەورەش کراوە ئەوەی کە من ئاگادار بم بەڵێ فەرقی هەیە لە کەلتوری ئێمە بۆ کەلتورێکی تر لە ڕێژەی خۆکوشتەکەیە ئەویش گەڕێتەوە بۆچی ئەوەی کە ئێستا من ئاگادارم بۆ نە من وڵاتی هۆڵندا بە نمونە ئەگرم چونکە من خۆم تقریبا نزیکەی 15 بۆ حەڤە ساڵێک لە هۆڵندا ژیاوم لەوێ ئەڵێت یەک لەسەر پێنجی واتە لە پێنج کەس یەک کەس کێشەی دەرونی هەیە ئەوانەشی کە دەستێک ئەهێنە خۆیان کە کۆتایی بە ژیانی خۆیان بێنن بنەمایەکی کێشەی دەروونیان هەیە ئیتر هێواش هێواش هەیە خۆی دەرخستووە هەیە خۆی دەرنەخستووە ئەم نیسبەتە زۆرە بۆچی لەوێ ئەمە کەلتورەکە وای لێکردووە کە لەوێ با بڵێن لە سابیستی کۆمەلگا ئەک لە سابیستی کۆمەلگا ئەڵێ ئەناڵێنێ بەدەست کێشە دەروونیەکانەوە لای ئێمە هێشتا ئەو ئیحسایەمان ئاوا نییە بزانین لە سا چەنی ئێرە بەڵام بە بڕوای من ئێمە تا ڕادێک بەدیلێکی باشترمان هەیە وەک لەوانەی کە لە ئەوروپا ئەژین بۆیە ڕادەی خۆکوژی لەوێ لەوانەیە زیاتر بێ بەڕێی من چونکە یەکەم لەوێ کۆمەلگا با بڵێن چواردەور جێگرەوەیەکی با بڵێن ئەویان نەگرتوەوە کە ئەم کەسە بتوانێت خۆی بەتاڵکاتەوە چونکە لە باری دەرونیە شتێک هەیە بە ئینگلیزیەکەی پێڵێن work it out واتە کاتێک کە من کێشەیەکم بەسەریە چۆن قبولی بکەم چۆن هەزمی بکەم لە کەلتوری ئەمە هەوڵەیە لە بیری بەرێتەوە کە ئەمە شتێکی زۆر غەڵەتە شتەکە لە بیر بەرمەوە ئەڵێ وازی لێوێنە با لە بیری چێتەوە نا لە دنیای دەرونیە لە عیلمی دەرونیە باسێکە ئەڵێ نابێت لە بیری بریتەوە چونکە هەموو هێزی دنیا ناتوانێت لە بیری بەرێتەوە لەوانەیە بۆ ساتێک بەڵام لە مێشکی delete ی کەی وەکو چۆن ئەڵی کۆمپیوتەرەکە delete ی کەیت و بیخیتە trash can و ئەو شتانە شتی وا نییە مرۆڤ بۆ جۆرە پێک دروست نەکراوە بەڵکو ئەوان ئەڵێن ئەبێ ئێمە فێری بکەین ئەم کێشەی بەسەری هاتووە قبوڵی بکە و هەزمی بکە. کە تۆ قبوڵی کرد وەرێگرت قبوڵی کرد کەواتە جێگایەکەیتەوە لە ژیانتا ئیتر تەئسیری نابێت لەسەر ژیانی ڕۆژانەت لەو کەلتورانەیە بەڕاستی لەبەر ئەوەی خێزان لێک هەڵوەشاوە یعنی خێزان وەکو یەکەیەکی بەم جۆری کە ئێمە ئیناسین لێرە ئەو پێگەی نەماوە لە ژیانی تاکە کەسە کە تۆ خێزانیش نەما کەواتە دوو جۆکە نەما کە پیاڵن دوو گوێی ئەکتیف بۆی کە جۆ لێ بگرێ کاتێک کە تۆ دوو جۆ نەما کە ئەکتیڤ واتە چالاکانە جۆو لێ بگرێ ئەی تۆ ئەم دەرد و مەراقەی خۆت بۆ کێ باسەکەی؟ بۆ ئەوەی کە هەزمی بکەی قبوڵی بکەی هەر وەکو مەستەڵەحی ئینگلیزیەکە ئەڵێ work it out بۆی کە ئێمە وەری بگرین بەڵام لە ناو کۆمەڵگای ئێمەیە خۆشبەختانە تاکو ئێستا خێزان بۆ جۆرە هەڵنەوەشاوە تاکو دوو گوێی ئەکتیڤمان نەمێنێ دوو گوێ ئەکتیڤەکە ماوە ئیتر ئایا خوشکێکە برایەکە دایکێکە یان ئامۆزایەکە هێشتا خێزانەکە بە بچکۆلی و بە گەورەیش ماوە بەس لەوێش خێزانەکە ئەونە بچکۆلە بۆتەوە تا تەمەنی 18 ساڵیشە لە دوای 18 ساڵی ئیجبارێکن کە ئەم ئەم تاکە لەم خێزانە بچێتە دەرەوە خۆی بە تەنایی بژی ئەم تەنیایە تووشی کۆشی دەرونیەکە کەواتە لەوێ ئەگەر بێت و زوو ڕووخا زووتر دەستێچێتە ژیانی خۆی هەر لەبەر ئەوەشە موئەسەسەی نەفسی لە وڵاتانە کە من ئاگام لێتی گەورەترین موئەسەسەیە لەبەرئەوەی خێزان ڕۆڵەکەی خۆی نەماوە وەکو دوو گوێی ئەکتیف دوو گوێی چالاک کێ دەوری گرتوتەوە موئەسەسە نەفسیەکان دەوریان گرتوتەوە ئێ زۆر کەسیشێ خۆی نابا بۆ موئەسەسەیە یان کە ئەچێ موئەسەسەکە ناتوانێت هەموو شتێکی لێ تێبگا ناتوانێت هەموو شتێکی بەتاڵی کاتەوە کارا نییە بۆی کەواتە لەوێ زیاتر ئەو کەسانەی کە هەوڵیان خۆبکوژن بەڵێ مەجالەکەشیان زۆرە کەسوکار لە دەوریان نییە هێوریان ناکەنەوە یان ئامانجێک نییە کە ئامانجێکی بۆ دروستکەی تۆ جاری وایە لە خێزانە ڕۆڵێ پێدرێ ئێستا من زۆر کەس ئەناسم کە دێتە لای من ئەڵێ ئەگەر ئەو مناڵم نەبوایە من دەمێک بوو کۆتاییم بەژیان یان ئەڵێ ئەگەر دایکم نەبوایە دایکێکی پیرم هەیە بیری لێوە لێ ئەەکەمەوە دوای من بۆ چۆ تێگەشتی کەواتە لێرە ئێمە خۆمان ئامانج بۆ تاکەکان دروستەکەین ئەم ئامانجەی هێڵێتەوە لە کاتی هێشتنەوەیە تو احتیمالە کێشەکانی وردەوردە بەرەو چارەسەر بڕاچکە کات زۆر مهمە هەندێک جار کات خۆی چارەسەرە تۆ هیچ شتێک مەکە کات بە بەشت من زۆر کەس کە دێنە لای من دانیشین پێکەوە قساکەین دەربارەی نەخۆشە دەرونیەکانیان کە سەیرەکەم کەسەکە لە هەموو لایەکەوە تێکشکاوە بەڕاستی هەوڵێم تۆزێ خەریکی بکەم کاتی بمێ چکە بەم کاتدانە بەم ڕاکێشانی درێژکردنەوەی کاتە ڕەنگە خۆی شتەکان باشتر ببینێ یان بە ڕێکەوت شتێکتری بۆ دروستکە کە هیوایەکی بێتەوە ژیانی لەبەرئەوە کات زۆر موهیمە بەڵام لەوێ کە کەسێک نەبێ بیکا بە ئامانجێک یان ئەرکێکی نێتە سەرشان کە مۆراڵ واتە بە شێوەیەکی ئەخلاقی لێی بەرپرس بێ یان بە شێوازێکی دینی لێی بەرپرس بێ کەواتە ئەم زەلامە ئەڵێ من وجودم چییە لەم دنیاە من هیچ قیمەتێکم نەماوە هیچ نرخێکم نەماوە خۆی زیاتر بێنرخبوونی ئینسانە دەربارەی بۆچوونی دەربارەی خۆی کە تۆ خۆت بە بێقیمەت زانی تەواوی تر هەموو شتێک لە دەورت بێقیمەت دەبێ کەواتە ئەڵێی کۆتایی پێهێنانی زۆر زۆر لەوە باشترە کە من بەردەوامی پێ بم چونکە ئەڵێ هەموو ڕۆژێکم عەزابێکە هەموو ڕۆژێکم مردنێکە لەبەرەوە خۆی هەڵەسێ و کۆتایی بە ژیانەکەی خۆی بەڵێ کاک تەها هەرچەندە وەکو تۆ خۆت پێشتر ئاماژەت پێ یانی ئامارێکی ورد و دەقیقمان نییە بۆ ئەوەی حاڵەتەکانی خۆکوشتن زۆر بە وردی باس بکە بەڵام ئەوەی کە دەیبینین لە میدیادا یانی لە ڕاگەیاندنەکانە باس دەکرێت زیاتر حاڵەتی خۆکوشتن لای ئێمە ڕەگەزی مێینەیە یعنی مێینەن کە پەنا دەبن بۆ خۆکوشتن بۆ خۆی وایە ینی دەمەوە پرسیارە بکەم و جیاوازی هەیە ینی ڕەگەزی مێینە زیاترن وەکو حاڵەتی خۆکوشتن لە هەرێمی کوردستانە لە پیاوان ئەگەر وایە بۆچی ینی بۆ زیاتر مێینە پەنا دەباتە بە خۆی لەبەر ئەوەی کە ئێمە لێکۆڵینەوەیەکی واتە بەحسێکی علمی دقیقمان لەبەر دەسان نییە بڵین ژمارەکەی ئەمان ئەمەنەیە یان ئەوان لە سەدا ئەوەنین ناتوانین علمیان بڵێن وایە بەڵام ئەوەی کە ئێمە لەبەر چاوە ئەیبینین ڕەنگە وابێ، بۆ نمونە نیسبەتی خۆسووتاندنی ئافرەت زۆر زۆر زیاترە وەک لە خۆسووتانی پیاو. یان نیسبەتی خۆهەڵواسین و خۆخنکاندن زۆر زیاترە وەک لەوەی کە لای با بڵێین پیاوە هەیە. ئەمە بە بینینە. ئەمە بە بینین و بیستنە کە تۆ لەسەر هەواڵەکان ئەیبیستیت یان من لە ڕێگای کەسوکارەوە ئەیبیسم یان لە سەر جادە ئەیبیسی ئەمە بەس بیستنە ئەمە ژمارەیەکی وامان نییە بە عیلمی نیشانمان دابێ بەڵام بەڵێ، بەو بیستن و بینینەی کە ئێمە لە دەزگاکانی ڕاگەیاندن یان لە کەس و کار یان لەسەر جادە ئەیبیستین یان لە ڕۆژنامەکان، ژمارەی مێینە زیاترە. ئەگەر من بە شێوازێکی زانستی لێکۆڵینەوە لەسەر ئەوە بکەین، بەڵێ چەند هۆکارێک هەیە کە وا لە ئافرەتەکە چین ئەو هۆکارانە؟ یەکێ لەو هۆکارانە ئافرەت خۆی لە خۆیا لە کۆمەڵگایەکی وەکو ئێمە کە لە سەر دەزگای ڕاگەیاندنەکانا زۆر باسی باوک سالارییەکەن، زۆر باسی پیاو سالارییەکەن کە ئافرەت هەر لە ڕۆژی بوونیەوە لەژێر زەختێکی گەورەیە. ئێ خۆی هەموو زەختێکیش ئەگەر ئێمە مەعناکەی بە ئینگلیزی بڵێن پێڵێن stressor ئێ stressor واتە ئەوەیە کە تووشی دڵەڕاوکێیەکە دوای تۆ دڵەڕاوکێ و زۆر لەسەر بوو تووشی سترێسەبی. چکا stressor زۆرە واتە سترێس چیە قەلەقی و دڵەڕاوکێیە ئێ باشە مەرحەلەی دوای سترێس چیە depression ە واتە کەئابەیە یا خەمۆکیە کەواتە تۆ خۆی بەهۆی ئەم کۆمەڵگایی کە تۆی تایە هەر لە مناڵیەوە زەختێکی گەورە لەسەر ئافرەتێ ئەویش ئەگەڕێتەوە بۆ کەلتورەکە ئەگەڕێتەوە بۆ ئەو کۆمەڵگایی کە باوک سالاری یان بەو جۆرەی کە باسەکرێ ئەمە یەکێک لە هۆکارەکانە هۆکارێکی تر کە هەیە تەکوینی جەستەی ئافرەت خۆی گۆڕانی هۆرمۆنات لە جەستەی ئافرەتدا زۆر زۆر لە هین پیاو زیاترە چونکە یەکێک لەو هۆکارانە من لە یەکێ لە لێکۆڵینەوەکانە خوێنمەوە ئەڵێ زوربەی و ئافرەتانەی کە خۆیان ئەکوژن عادەتەن نزیکە لە کاتی سوڕی خوێنی مانگانیانەوە لەو کاتانەیە لاوازترن ئازاریان زیاتر و جاوەر ئەگەر کۆمەڵی کێشەشی هەبێ خۆی لە خۆیان لە کەئابەیەکا بێ لە خەمۆکیەکا بێ کاتێک کە ئەچێتە سوڕی خوێنیشەوە جەستەی هەمووی گۆڕێ هۆرمۆنات تێگەچێ کۆمەڵی گۆڕانکاری لە جەستەیە دروستە بێ ئازارێ بێ ئەلم کاتەیە جەستەیی و ڕۆحیەن لاوازترە وەک لە کاتی ترە کەواتە تەکوینی جەستەی ئافرەتیش خۆی لە خۆیە هاندەرێکە بۆ ئەوەی کە خەمۆکیەکەی چونکە لەبیرە نەچێ تەنانەت خەمۆکیەکی تر هەیە کەیش دیسان ینی باڵی یارمەتی دەرە بۆ بیرکردنەوە لە خۆکوشتن خەمۆکی پێش مناڵبوون و دوای مناڵبوونیشمان هەیە یا خەمۆکیمان هەیە لە کاتی سکپڕیە ئەمانە هەمووی لە ئافرەتا ڕۆیە ئەمە لە پیاوە ئەمانەی تیا نییە چکە پیاو نە سکی پڕە بێ و نە پێش مناڵبوونی هەیە و نە دوا مناڵبوونی هەیە ڕاستە کە تۆ پەیوەستی بە خێزانی خۆتەوە بەڵام وەکو ئافرەتەکە نا کەواتە ئەم خەمۆکیانە هەمووی ڕێگا خۆشکەرە و هاوکاریکی باشن بۆ ئافرەتەکە ئەگەر کێشەکان گەورە بوو کە بیبا بەرەو چۆ بەرەو خۆکوشتنەکە ئەویش کە پەنابە یان خۆی سووتێنێ یان کۆتایی بە ژیانی خۆێنە بە حەب یان بە هەر شێوازێکی تر بێت کەواتە. تۆ پێشتر ئاماژەت بۆ کرد یانی یەکێک لە هۆکارەکان ئەوەی کە لە کلتورەکانی دیکەیە وڵاتی هۆڵندات بە نمونە هێنایەوە ئەو پەرتەوازیی خێزانە و کە کەسێک نییە ینی دانیشە گوێ لە خەمەکانی لەو معاناتانی کە هەیەی بگیرێ وەک خۆشە دوتە دیسانەوە ئێمە کۆمەڵگایەکی پیاو سالارین ینی تا ئێستش ئەوەی کە گوێ لە ئافرەتێک نەگیرێ گەر کۆمەڵێک خەم و معانات و مشکلی هەبێت دیسانەوە هۆکار نییە ینی بۆ ئەوەی کە پەنا بەرێتە بەر خۆکوشتن. عادەتەن لای ئێمە یانی ڕەنگە زۆر کەم ئافرەتێک بتوانێت گەر کێشەیەکی گەورەی هەبێ بۆ براکەی بۆ باوکی بۆ کەسێکی نزیکی باس بکات دیسانەوە ئەمەش هۆکارێک نییە یانی. خۆی ئەگەر ئێمە سەیر بکەین لەم باڵین بارودۆخەی دواترە زیاتر بەرگوێمانەکەوێ خۆکوژی و خۆکوشتن و یانی ئەگەر سەیر بکەی ئایا بۆچی چونکە ئێستا کۆمەڵگای ئێمە لە کۆمەڵگای گوێزانەوەیە گوێزانەوە لە قۆناغێکی پێشتر کە قۆناغێکی با بڵێین چوار دەورێکی با بڵێن زاڵ و زەختێکی زۆر گەورەمان لەسەر بوو بەرەو بوژانەوەیەک بەرەو نەوعێ لە گۆڕان گۆڕانکاری لە هەموو شتێکا ڕوویاوە ئێستا لە خێزان لە هاوڕێیەتی لە هەموو شتێکا ئەم جۆرە گۆڕانکاریەکە ڕوویاوە خێزانەکان وەکو جاران ناتوانانی لە ناویانە تاکێک بدۆزیتەوە کە زۆر بڕاو پێوێ من زۆر جار بۆ خوێنکارەکانی خۆمان وا باسێکەم ئەڵم بەداخەوە خێزانی ئەم ڕەوای لێ هاتووە کە هەر ئەندامێکی خێزانەکەی تر ئایا کچەکەی یان کوڕەکەیە خۆی بەس بە مەسوول ئەزانێت لە ژوورەکەی خۆی تەنانەت هۆڵەکە بەهی خۆی نازانێت جۆشی نایەتی جا ئەمە گەر بێتە سەر خێزان خێزانەکەش وای لێ هاتووە بەس ماڵەکەی خۆی بین خۆی زانێت کۆڵان بین خۆی نازانێ تەنانەت شارەوانیش وای لێ هاتووە بەس شارەکە بین خۆی زانێت دەروی شارەکە بین خۆی نازانێ بۆیە بە ئارەزوی خۆی لێ پەرتەوازەیەکە باش ئەمە چییە گەێنێ بۆ خۆکوژی و بۆ حاڵەتی دەرونی ئەمە ئەوە گەیەنێ کاتێک کە تۆ کەسێکی جاران ئێمە هاوڕێمان ئەبوو هاوڕێ هەموو شتێک بوو بۆ تۆ تەنانەت جێی برایە گرتەوە جێی کەس و کار تێگرتەوە یان ئەگەر باسی زمانێکی زۆر دوور نەکەین 20 ساڵێ لەمە پێش لە ساڵی هەشتاکانە تۆ کە ئەڕۆشتیت ئەچوی هاوڕێکی خۆت ئەهێنا بە ماڵەوە تەناسان ئەو ئەمە هاوڕێمە ئەمە لە جیاتی منە بە هاوڕێکەشتەوە ئەو تۆ مەسوولی لە هەموو شتێکی من ئەم ماڵە هەر شتێکیان بەسەر هاو من تۆ ئەکەم بە ئەڵقەکەی لە جیاتی منی ئێستا ئەمە نەماوە ئەمە نەک ئەوە نەماوە جاران ئامۆزایەکێ بە بڕبڕەی پشتی خۆت دانا جاران پورزایەکێ بە کەسوکار دانا ئامۆزازایەکی دایک یان باوک دیسان بە عایلەکەو دانا ئەمڕۆ براکەی خۆشت بە هاوڕێ نازانی ڕاستە ئەم نەبوونیە دوو جۆکەیە کە نەماوە کە تو دوو جوی نەما چالاک جۆ لێ بگرێ لە وڵاتی ئێمەشا ئەو موئەسەساتانە بەو جۆرە نییە وەکو ئەوروپا چکا لە ئەوروپای موئەسەسەی نەفسی زۆر گەورەیە زۆر وازحیشە ئەوەتا لەیوایەوە عینوانەکەیەتی ئەتوانی هەر دەقەیە بچی بۆ لایەن بەبێ ئەوی خەڵکیش بە شێتێ بزانێ بەس لای ئێمە موئەسەسەکە نییە تێڕوانینیش بۆ ئەو کەسانی کە ئەچێتە لای ئەو موئەسەسانە یەکسەر بە شێت ێزانن یان بە شێوازێکی زۆر خڵەفایی لە قەڵەم ئەمە خۆی بۆ بە کێشە وەرەی شارێتەوە ینی ناوێ کەس بزانێت لەبەر ئەوە ئێستا با بۆ من زۆر کەس یەت بۆ لام پێش هەموو شتێ پێمەڵێ تخوا با کەس نەیزانێ ئێ باشە ئەڵێم خۆ تۆ شێت نیت کەس نەیزانێ چییە بۆچی کەس نەیزانێ ئاخر وەڵڵای گەر پێی بزانن من ئاوام لەوانەیە هەر ماڵی خۆمان ئیتر بە ناون تۆرە و بە قسە دوام کەون بڵێن شێتە. یان ئەگە هاوڕێکانم پێم بزانێ من هاتووم بۆ لای تۆ دانیشتن لەگەڵ تۆیاکەم پێمەڵێن ئەمە چییە تەواو نییەمە جا ئەم دواخستنی قسانە یان نەبوونی دوو جۆ ئەکتیڤە بڵێ وا لە خەڵکەکە پەنگ بخواتەوە جا کە پەنگیشە خواردەوە من هەموو جارێک کە بمەیە بۆی کە خەڵکەکە تێبگەێنم بزان ئینسان چییە ئەڵێم هەموو ئینسانێ لای ئێمە ئێستا بۆیلەری هەیە لە ماڵەوە نیە بۆیلەر شتێکە هەموو کەسێ هەیەتی بۆیلەر ئێمە تەنفیزێکمان بۆ داناوە یەک بۆری باریکە خۆ بە پەنجەیەکە گیرێ ئەگە پەنجە بخەیتە ناو کونی بۆریەکەەوە ئەیگری ئەم بۆیلەرە تۆ 24 سعاتە کارەباکە هەڵکرا ئەکوڵێ ئەکوڵێ بەس لەبەری ئەو کونە بچکۆلەی هەیە لێ ڕواتە دەرەوە ناتەقێ دە تۆ بڕۆ ئەو کونە بگرە ئەو کونی تەنفیزە ئەو بۆیلەرە لە خیلالی چەند سعاتێکا تەقێتەوە ئینسانیش دوو ئەکتیڤەکە تەنفیزەکەیە ئەویش وەکو بۆیلەر ئەکوڵێ لە ناخا ڕۆژانە کارەسات هەیە ڕۆژانە قسە هەیە ڕۆژانە کێشە هەیە بەس ئەی ئەگەر تەنفیزێک نەبێت کە ئەو هەڵمی کوڵانەی کە تایەتی لێی بینە دەرەوە ئەتەقێ ئێ تەقینەکەش پەنابنە بەرەو کۆتایی پێنانی ئەوەیە کە زیاتر بەڵێ کاک تەها حەزەکەم بە خێرایی یعنی باس لەوە بکەین کە چۆن ئەم ئەم وێنەیە یعنی ئەو وێنەی خۆکوشتنە شیرین بوونی خۆکوشتن لە لای هەندێک کەس یعنی چۆن ئەم وێنەیە بگۆڕین بۆ ژیان دۆستی بەداخەوە کە لە وڵاتی ئێمەیە نەک هەر لە وڵاتی ئێمەیە بەڵکو بە شێوەیەکی عام مرۆڤایەتی لەوە ئاگادار نییە کە تۆ مردیت یان خۆت بە کوشت دوای ئەوە چییە؟ من هەر ئەوەنە ئەڵێم ئەگەر هەر ئینسانێک ئاگاداری دوای ئەو پرۆسەیە بێ دوای پرۆسەی کۆکوشتن کە چی بەسەریەت لە ژیانیا دەستی ناچێتە خۆی چونکە سێ شت هەیە ئێمە لە دینی ئیسلامە باسیەکەین وتراوە وا فێرکراوین کە ئەڵێت ئەم سێشتە بە هیچ جۆرێ لای خوا لێبوردەیی نییە یەکێ لەوانە ئەڵێت زیە یەکێ لەوانە ئەڵێ قەتلە یەکی تری لەوانە ئەڵێ زینایە ئەمە ئێمە وا فێرکراین وە لە پرۆسە دینیەکانە وا فێرمانەکەن بەڵام من ئەمێ ئەمڕۆ ئەوە بگەێنم بە خەڵک ڕەنگە خوای گەورە لە دزێکە و لە زیناکەش و لەو قەتلەش خۆش ببێ ڕەنگە کە ئەکرێت بە شەرتێک ئەو ئینسانە پەیمانێکی تەواوی بە خوای خۆی دابێت و ئیتر هەوڵبا لە دوای ئەوە خراپەکانی بسڕێتەوە بەرەو چاکەی تەواو مطلق بڕوا بەڵام من دڵنیایانەکەمەوە لەوە کە ئەو کەسەی خۆی ئەکوژێ خوا بە هیچ جۆرە لێی خۆش نابێ چونکە تۆ بە خۆکوشتنی خۆت کۆتایی بە کۆمەڵێ بەرنامە هێنی کە بۆت نییە دەستکاری بکەی ئەسڵن بەرنامەی ژیانە ژیانی تۆ یەک کەسیش نیت کۆمەڵی بازدەی خەڵکی بە دەورەوەیە ئەسڵەن بوونی تۆ بەدەست خۆت نییە، چوونی خۆشت بەدەست خۆت نییە، بەڵام تۆ ئیخەیتە دەستی خۆتەوە، ئەمە شتێکە ئەگەر کەسێ بڕوای بە دروستکەرەکەی خۆی هەبێ بە هیچ جۆرێ لە خۆشبوونی نییە. لەبەرئەوە من لەو بڕوایم ئەگەر ئەوانەی کە خۆیان ئەکوژن ئەگەر بزانن ئەم خۆکوشتنە مجرد دەرکردنی ڕۆحە لە جەستەیان نەک کوشتنی ڕۆحە بەڵکو کوشتنی جەستەیە تۆ ئەم جەستەیە ئەکوژیت تێگەشتی لە ناویە بیت بەڵام ڕۆحەکە لە ناو ناچێ ئەی دوای ئەوە ڕۆحەکەت بەرەو کوو ئەچێ ئەگەر ئەوان ئاگاداری ئەوە بن کە ڕۆحەکەیان لە باتی ئەوەی کە تۆ ئێستا درێژە بە ژیانی خۆ بدەیت ئەم ئەزمونە کورتە کە ئێمەی تێن حەفتا ساڵ هەشتا ساڵ چییە ئێستا یەکێکی وەکو من گەشتمەتەوە 46 47 ساڵ بەلای منەوە وەکو چەقەنەیەک ڕۆشتووە 46 تریشم هەبێ هەر وەکو چەقەنەکە ئەڕوات و کۆتایی پێیە باشە ئەم کێشانەی کە یەتە پێشەوە بۆ من ئەوە ئەهێنێ کە من لەبەر خاتری دە ساڵی تر کە ماومە یان 20 ساڵی تر کە ماومە بە کێشەوە کۆتایی پێ بێنم و هەزاران ساڵی تر یان بێ کۆتایی لە دەست خۆم بەم ئەگەر خەڵکەکە تێبگا لەوەی کە ئەمە کاتیە ئەم کاتیە وەکو ئیمتحانێک وایە تۆی تایی چکە ئەم ژیانی ئەمە تیا ئیمتحانێکە فقط تۆ ئیمتحانەکە چەندێک قورسیش بێ محاولە مەکە دەفتەر بدڕێنەوە بیکێشی بە چڕ و چاوی مەسولی قاعەکە و بچیتە دەرەوە تا دوا محاولە بڕۆ محاولەی خۆت بکە بتوانی دەربەرەوە بیر بکەرەوە نەشتدا با سفریش بێ قەیچێکە دەفتەرەکەت دەوری دووەم هەیە ئەیوە نییە دەوری دووەمە بۆیە بەس تۆ کۆتایی بە هەموو شتێک هێنی تۆ نەمەجاری دەوری دووەم بە خۆتەیی نەمەجاری ئەوەی کە قسەیەکە لەگەڵا بکرێ نە لیژنەیەک لەسەر بەسری و لە ناو زانکۆکە تا مەکتەبەکەدا قسە لەسەر بکرێ ئەمەش بە هەمان شێوە تۆ یەکسەر تەفسیر بکەرەوە کۆپی بکەرەوە بۆ چێەوە بۆ دنیای ژیان ئێ تۆ یەکسە کۆتایی بە خۆت هێنی مەجال بە هیچ شتێک نایەیت لێبوردەییەکە چانسێکی ترە پێ بدرێ یارمەتیەکە بۆ بنرێرێت تۆ کۆتایی پێنی کەواتە بە هیچ جۆرێ لێ خۆشببوونی نییە بەڵێ کاک تەها من حەزەکەم زۆر بە کورتی ینی زۆر بە بە قوڵی باسی وت کرد کە هەر کەسێک بزانێت دوای خۆکوشتن چی بەسەریەت یان ڕۆحەکەی چی بەسەریەت قەت ئەو کارە ناکە ینی دەمەوێت بە ئەگەر بە شێوەیەکی میزاجیش بێ وەصفێکی بکەی چۆنە یانی ئەم عذابە چۆنە؟ بەپێی ئەوانەی کە خەریکی دنیای ڕۆحن یەکێ لەوانە من دکتۆر براین وایس بە نمونە هێنمەوە کە پرۆفیسۆرێکە لە جامیعەی مەیامی لە ئەمریکا زۆر باز لەماناکە و چەند کتێبێکی هەیە دەرباری ئەوە تۆ ڕۆحەکەت نامرێ ئەوە دینیش دانی بەوە ناوە کە ڕۆح نامرێت جەستە ئەمرێت چکە ڕۆح لە دایکیش نابێت بەڵکو ڕۆح لەلایەن دروستکەرێکەوە کە ئێمە پێڵێن خوای گەورە دروستەکرێت یەک جار دروستەکرێ بەڵام چەند جارێک ئەم جستەیە لە دایک ئەبێت تۆ جستەیەکە لە دایکە بێ ڕۆح نییە لە دایک ببێ تێگەشتی ئەگەر ئینسان لەمە تێبگا کە تۆ ڕۆحی تو جستت پێدراوە نەک جستەبی تۆ ڕۆحت پێدرابێ ئیتر ئەمە خۆی کۆمەڵی کێشە و بۆ یەک لای یەکاتەوە تێت ئەگەیەنە کە ئەم ژیانە چییە تۆی تای کەواتە کاتێک کە تۆ هەڵئەسی بە کۆتایی پێ ئەم ڕۆحەت بۆ چۆ ئەچێت تۆ بەرنامەکەت تەواو نەکردووە کەواتە ڕۆحەکەت بە هەڵواسراوی لە جێگایەک ئەمێنێتەوە کە جێگای خۆی نییە کە جێگای خۆشی نەبێ کەواتە ئەمە عەزابە گەورەکەیە کە تۆی تێەکەوی لە دوای خۆکوشتن وەکو وایە با بڵێن ڕۆحەکەت لە ژوورەکەیە لە زۆر فلیمایان لە زۆر کتێبیشایان لە زۆر ئەوانەی کە خەریکی دنیای ڕۆحن باسێکە ئەڵێ ڕۆحەکەی بە بنمیچی ژوورەکەەوە ماوەتەوە و دۆش داماوە سێی جەستەکەی خۆیەکە ئێ تازەش کۆتایی پێ هاو ناتوانێ بگەڕێتەوە بۆ ناو جەستەکە و تا بڵێ داوای لێبوون نەکەم کاتێک کە لە دەستی دەرئەچێ ئینجا پەشیمانە جا ئەو پەشیمانێش پەشیمانێکی ئەبەدیە کاتی نییە وەکو ژیانی بەبێ ئەوەی هیچ حەلێکیشی هەبێ بەبێ هیچ حەلێکی جا لەبەر ئەوە ئەوانەی کە ئەیانەوێت حەلی هەیە لە دنیای ڕۆحا ئەوە تۆزێ زۆر قوڵە ئەگەر ئێمە بچینەوە بابەتەوە بڕواتە بێت بە 20 بەرنامەی تری یەک سەعاتیش نەک نیو سەعاتی ناتوانین کەمتر لە دەقێکیش بەڵێ دەقێکیشمان ماوە لەبەرەوە ناتوانین بەس ئەوەنە ئەڵێم ئەو کەسانە بە دوای زانیاریا بگەڕێن بزانن ڕۆح کە نامرێ بەرەو کوێ ئەچێ ئەی کە بەرەو ئەوێ ئەچێ ئەی کەسێک کە ڕۆحەکە خۆی کۆتایی بە ژیانەکە هێنابێ ئەبێ چ سەرگەردانیەکی توش ببێ بڕوا دەبێن قەتل زینا لەگەڵ ئەوەی کە باسمان کرد دزی ڕەنگە خوا لێی خۆش ببێ بەڵام خۆکوشتن بە هیچ جۆرە لای خوای گەورە لێ خۆشبوونی نییە چکە تۆ دەستکاری بەرنامەی ئەوەکەیت هەمووی ئەشێوێنیت. بەڵێ تەها ئەحمەد مامۆستای زانکۆ زۆر زۆر سوپاس بۆی کە میوانی ستۆدیۆی NRT بووی. سوپاس بۆ ئێوەش هیوای سەرکەوتن. ئازیزانی NRT تا چاوپێکەوتنێکی دیکە هەر شاد و ئاسوودە بن.